دوای سێ مانگ لە قەدەغەی ڕاوەماسی، ڕاوچیانی ماسی دەستیان بە ڕاو کردەوە. سەرۆکی ماسیگرانی ئیدارەی ڕاپەڕین دەڵێ، لەوەتەی بە بیرمدا دێت ڕێژەی ئاوی دەریاچەی زێی بچووک ئەوەندە کەمی نەکردووە، ئەمەش کاریگەری لەسەر کەمی سامانی ماسی دروستکردووە. سەرۆکی ماسیگرانی ڕاپەڕین باس لە کێشە و گرفتەکانی ماسیگرانیش دەکات. ئەوساڵ لە بە فکری من و کە لە پێشتریش نەمبیستووە کەی ساڵێکی بەعر بەو شێوازەی بێت شێوازەکای چۆنە یعنی ئەو ساڵ لەوەتی ئێمە پارەو دەمان هاتوینەوە لە وەختەوە بەعر هەر کەم دەکە هیچ زیادی نەکردو هەر کەم کەم دەکا بۆیە گرفتی سەرەکیش بۆ سامانی ماسی کەمبوونەوەی سامانی ماسی ئاوە چونکە نێگەراو نەبێت ماسیەکە دەفۆتێت لە کاتی ئەو ساڵ گەراکەشی فۆتاوە لەبەرەوەی هەر کەمی کردووە لە باری گەراکەی داناوە کە بەجێ ماوە و کەمی کردووە گەراکەی فۆتاوە بەڵام گرفتی سەرەکی ماسیگرەکان کە ماسیگرەکان کە ژیانیان لەسەر پیشیان ڕاوماسیەوە ژیانیان لەسەر ڕاوماسیە موچەخۆرەکانی دەوڵەتە و هەم موچەکەش وەردەگرن موچەی حکومەتیش و هەم دێن ڕاوماسیەکەش دێن کە پەیوەندیان بە ڕاوماسیەوە نیە لە ڕاستی. ڕاوچیانی ماسی دەڵێن، حکومەت وەک پێویست گرنگی بە سامانی ماسی نادات و ساڵ بە ساڵ سامانی ماسی کەمتر دەبێت، هیچ پلانێکیش نییە و ساڵانە پەنجەماسی ناخەنە دەریاچەی سنوورەکەوە. ئەوەی کە دێتە سەر بەحر بۆ دوو مەبەستە، هەندێکیان وەکو خولیا و ئارەزوو دێ، هەندێکیشیان بۆ بژێوی ژیانی دێ. ئەوەی کە بژێوی ژیان بۆ بژێوی ژیانی دێ بەشی ڕۆژانەکەی دەکە و تەواو، ناتوانێ پاشەکەوتێکی وا بکا کە بتوانێ سبەینێ ئیسفادەی لێ بکا، شتێکی چاکی پێ بکا، خانوویەکی پێ بکا، سەیارەیەکی پێ بکا، بەڵام ئەوەیە بەشی داهاتی ڕۆژانەکەی خۆی دەکات. ئەو ئیشەی بۆ کردووین باریان چ کردوون تۆڕێک بەنزینێک بەنزینی ئەوە گرانە ئەوە نە گەرا نە تۆڕ نە هیچ هیچ شتێک نییە. داواکارتان چیە؟ ئینجا داواکاریمان ئەوەیە وەڵڵاهی بەحرەکەی بە جوانی خزمەت کەن نێڵن هەموو کەسێک بێتە سەر ئەو بەحرەی مەعاش خۆرە کورە ئاسایشە دێتە سەری. دوای زیاتر لە 90 ڕۆژ لە قەدەغەی ڕاوی ماسی، ماسیگران دڵخۆشن کە دووبارە دەریاچەی زێی بچووک لە سنووری ئیدارەی ڕاپەڕین بەڕوویاندا کرایەوە و ڕاوەماسی دەکەن، بەڵام ئەوەی ڕاوچیانی ماسی نیگەران کردووە کەمبوونەوەی ڕێژەیەکی بەرچاوی ئاوەکەیە کە بەو هۆیەوە سامانی ماسی کەمی کردووە و حکومەت و لایەنە پەیوەندیدارەکانیش ساڵانە پلانی پێویستیان نییە بۆ پاراستنی سامانی ماسی. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەریاچەی زێی بچووک لە سنووری ئیدارەی ڕاپەڕین.